رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی اکثر خطایا ابن آدم فی لسانه، زۆرترین هەڵە و تاوانی ئینسان لە زمانیایەتی. ئەو زوبانە لە هەموو ئەندامەکانی تری لەشێ زیاتر هەڵە و تاوانەکە. وا فەرمێ کە ڕۆژە بێتەوە هەرچی ئەندامی جەستەیە ڕوو ئەکاتە زمان و پێڵێ اتق الله فينا فنحن بك إن استقمت استقمنا وإن اعوججت اعوججنا. ئەڵێ تۆ خۆ داگاو لێ نەبێ، بەس بەخوا دەستیش و قاچیش و چاویش و هەمووی سەیری زوانەکە و بە زوانێ ئەڵێ ڕسول الله صلی الله علیه و سلم فەرمێ لە ئەڵڵا بترسە لە ئێمەیە، یعنی تۆ پێشەوامانی، تۆ ڕێبەرمانی، نحن بك، ئێمە بە تۆ ڕاوساوین. ئەگەر تۆ لەسەر حەق جێگیر بی، ئیستیقامەت هەبێ، ئێمەش لەگەڵتان لەسەر حەق بین، و ئەگەر تۆ لادەی لە حەق جێگیر نەبی، ئیستیقامەت نەبێ، ئێمەش هەر هەمومان لارە بین. ئەو کەسەی زمانی لارە لە هیچ شتێکی ئەمین نەبی، ئەو کەسەشی زبانی ڕاستە لە هەموو شتێکی ئەمین. و بگرە زوبان ڕاوەستاوی ئاماژەیە بۆ سەلامەتی ئیمان. رسول الله صلى الله عليه وسلم فرمي لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه ولا يستقيم لسانه حتى يستقيم ولا يستقيم قلبه حتى يستقيم لسانه. ئەفەرمێ ئیمانی هیچ کەسێ ڕاوەستاو نابێ. یعنی چی؟ یعنی سەلامەت نابێ لە نەواقیض و لە نەواقیص. سەلامەت نابێ ئیمانەکەت لەو شتانەی کە هەڵیەوەشێنێتەوە و لەو شتانەشی کە نوقسانیەکە هەتا دڵێ ڕانەوەستێ و دڵیشی ڕاناوەستێ هەتا زوبانی ڕاوەستاو نابێ. وەیە زوبانی پێشخستووە. و هیچ ئەندامێکی لەش لە قورئانا نەهاتووە بە تایبەت پێی بڵێ لەسەر هەموو جوڵەیەکی محاسبە ئەکرێ و هەموو جوڵەیەکی لەسەر نووسرێ، هیچ ئەندامێکی لەش ئەوەی لەسەر نەهاتووە زوبان نەبێ. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. هەر وشەیە لەو دەمەی بێتە دەرەوە، لەو زوبانەی بێتە دەرەوە، ئللا لەسەری نووسراوە، ئللا لەسەری نووسراوە و شاهیدیش لەسەری هەیە و ڕقیبیش لەسەری هەیە. باشە ئیمامی ئەحمەد نەخۆشە بێ ئەنینەکە، ئەنین یعنی نرکە و ناڵەی دێ نەخۆشی. یەکێک لە تەلەبەکانی لە پاڵیایەتی پێڵێ ئەی باوکی عەبدوڵڵا بۆیان گێڕاومەتەوە لە مجاهیدەوە کە ئەفەرمێ مەلائیکەکان تەنانەت نرکە و ناڵەی نەخۆشی ژەنووسن. ئەمرا نەخۆش ئاڵێ ئای ئاخ بۆ زەرەری بۆ کەستیان تیای نییە وایە، بەڵام ئەوان پێیان وتراوە ما یەلفظ. فەرمێ لە تەفسیری ئەو ئاەتە پێ ئیمام مجاهید وا فەرمێ یەلفظ، هەر لەفظێ لە دەمی بێتە دەرەوە، ئای بێ ئاخ بێ ئۆف بێ، ئللا نووسراوە لەسەری، حسابە لەسەری، ماڵ لەسەری. بۆیە سێرەکەی هیچ جێگەیەکی تر وای پێ نەوتراوە لەناو قورئانە، بەس بە زوبان واوتراوە کە هەموو لەفظێک کە لێی یەتە دەرەوە لەسەر ماڵە. نەخۆش کە ئای ئایەکە بۆ چیکە؟ لەبەر ئازار وایە؟ وایە؟ ئازار کێ بۆی ناردووە؟ الله سبحانه وتعالى. بۆچی بۆی ناردوو؟ بۆی پاکی کاتەوە. ئای ئای لەسەر شتێکی کە پاکە کاتەوە. باشە بۆ ئیمامی ئەحمەد ئاوا تێگاندی ئەفەرمێ فەئەمسەک، ئەنجا ئیتر ئاخۆفی نەکرد، ئەنینی نەما، بێتەنگ بوو کە ئازارێ زۆریشی. و هاتووە لە ڕیوایەتێکە ئەمە لە میحنەکایەتی کە بە چواردەسای هێنەوە ماڵەوە، شانی شکاوە لە ژێر قامچی لێدانە لەسەر دینی خوش. باشە لەسەر ئەوەی کە ئەڵێ قورئان کەلامی ئەڵڵا مەخلوق نییە، لەسەرەوە کەچی بۆ شێوەیە. بۆیە بەڕاستی ئینسانە بێ ئاگاداری زبانی بێ، چونکە زبان ئەساسە.